بەڵێ سڵاو دیارە لە سنووری داری گەرمیان پاشەوەی کە وشکە ساڵی بە شێوەیەکی فەرمی لەم سنوورە ڕاگەیەندرا بەشی زۆری ئەوانەی کە کشتتوکاڵیان کردبوو ڕایان گەیاند تەواوی ئەو کشتتوکاڵانەی کە لە دەشتی گەرمیاندا کردویانە بەهۆی وشکە ساڵی و نەبوونی بارانەوە لەناو دەچن. بەشی زۆری ئەمانە دران بەدەم ئەو ئاژەڵانیان وەکو لە وەرگایەک بۆ ئاژەڵانەی بەکارهێنراون کە تاوەکو ئێستا لە سنوورەکە داماونەتەوە و لە لایەکی تریشەوە هەر بەهۆی کەم لەوەڕی یان کەمی پوش و پاوانەوە بەهۆی ئەوەی کە باران کەم بۆ ئەمساڵ وشکە ساڵی بوو زۆربەی زۆری ئەو خاوەن ئاژەڵانەی کە لە سنوورەکەدا هەبوون دوو ڕێگەیان گرتە بەر بەشێکی زۆریان ئاژەڵەکانیان بۆ ناوچە کوێستانیەکان بە تایبەت بۆ شارەزوور و بەشی زیاتریشیان بۆ مەنتیقەی پێنجوێن گواستەوە بۆ ئەوەی ئاژەڵەکانیان لەناو نەدەن ئەوانی دیکەشیان کە ماونەتەوە بڕێکی کەم ماونەتەوە کە ئێستا خەریکی ئاژەڵداریە بن و ئەوانی دیکەشیان ئاژەڵەکانیان فرۆشتووە واتە بەهۆی وشکەساڵیەوە ئەم دوو ڕێگە گیراوەتە بەر لە سنووری گەرمیاندا دوای لەناوچوونی کشتوکاڵ ئاژەڵیش وردە وردە بەرەو کەمبوونەوە و بەرەو لەناوچوون ئەچێت. بەڵێ گەرمیان حەمەیپوور لە کەلارەوە سوپاس بۆ خستنەڕووی تەواوی زانیاریەکان.